لەبارەی زیادبوونی بەرهەمهێنانی کارەبا تەنیا لە ماوەی دەڕۆژدا گرافیکێکمان ئامادە باسی چۆنیەتی بەرەوپێشچوونی کارەبا یاخود زیادکردنی کاتژمێرەکانی کارەبا دەکەین ئەگەر بێت و باسی کاتژمێرەکانی کارەبا بکەین لە 11/8 لە یەکەم ڕۆژیەوە بینین 3456 مێگاوات بووە لە 12/8 بەرز بۆتەوە بۆ 3393 مێگاوات لە 13/8 زیاتر بەرز بۆتەوە دەبینین پلە بە پلە ڕۆژ لە دوای ڕۆژ تاکو 28 3619 مێگاوات کارەبا بەرهەم هێنراوە لەبارەی کاتژمێرەکانی کارەباش باسی دەکەین بزانین چەند کاتژمێر زیادی کردووە لە ماوەی دوو ڕۆژەدا ئەبینین 15 کاتژمێر 14 کاتژمێر 16 کاتژمێر 15 کاتژمێر هەم دیسان ئەبینین ڕۆژ بە ڕۆژ کاتژمێرەکانی کارەبا تاکو گەیشتەوە 18 کاتژمێر لە 28 یعنی ڕۆژ لە دوای ڕۆژ ئاسی بەرهەمهێنانی کارەبا هەروەها کاتژمێرەکانی کارەباش زیادی کردووە ئەمە دەگەڕێتەوە بۆەوەی ئاسی بەرهەمهێنانی کارەبا زیاتر بەرز بۆتەوە و هەمیش کەشوهەوا فێنێک بووە.